لەگەڵ شێرۆی برام، لەگەڵ سەرۆی برام، هیوادارم پێکەوە بین. لەگەڵتم هەتا بوومن حەمە خۆرانی پێکەوە دەبین. ئەو کلیپەی سەرۆی بۆ ماوەی بڵاوی بکەوە. چییە هەموو؟ زۆیانە دڵم داخێ. منداوە زۆر پەشیمان تۆ بووم لێرە. چییە؟ ڕژا فەقیرێ. ئێ چ بکەم؟ چ بکەیت؟ چ بکەم؟ ماشەڵڵا، ئەرێ ماشەڵڵای لێ بەخۆت. ئێ مامە تو جوان دانیشە. بۆ ڕاستم شای لۆ بکەم. ئێ جوان دانیشە جوان. ئەگەر بەتەمای ژن نیای گوێم نوعە شای لۆ دەکەم. ناوەڵە برام حەدم بەس نەبێ. برێ ئابزار. ناو سندان. جەماعەت کاتتان باش. بەجدی ئەوڕۆ زۆر زۆر ساردە، بەس خۆشە. حەمام و پاچە، ئەم نوع حەمامەکەی دەخۆم، بەس نازانم پاچەکەی کەی دەخۆم. فەرنجی برام ئەنە بۆ چیەوە چاو دیار نیە بە قورعان لە بەڕدێنی بۆ چیەوە مامە دەبتراشەوە چیەوە بتراشە وەچی من یلا حەمام. سوندی خۆ بلێم گوستوی سەرکەوتی نیە، بەس سوندی بخۆ. ئەجە بزان تەنەکەیە سێ مانگە دایتمە تۆ تا سە شوختشی گرتیا. چا کەس پێ گوتێ بم دێ چاکێکە کاکە، چاک شیرم بێ چ خۆم.